وەکو عومری گەنجیت بردم مناڵیم بارەوە یار یار مناڵیم بارەوە وەکو عومری گەنجیت بردم مناڵیم بارەوە یار یار مناڵیم بارەوە هەرچیت پێ خۆش بوو من کردم کام ڕێ سەخت بوو من کردم ئاخر بۆچی بۆ یار یار جەرگیشت بردم یار جەرگیشت بردم خۆ تۆ بە دڵ ئەشقی من بووی بەهانە مەگرە یار یار بەهانە مەگرە خۆ تۆ بە دڵ ئەشقی من بووی بەهانە مەگرە یار یار بەهانە مەگرە هەرچیت پێ خۆش بوو من کردم کام ڕێی سەخت بوو من گرتم ئاخر بۆچی بۆ یار یار جەرگیشت بردم یار جەرگیشت بردم سپاس. ساعت خوش. سپاس بۆ تۆ. زۆر سپاسی بۆ زۆر هاتنات. سپاس بۆ ئەز ئێوەش. بێن نا. ئەمن خۆشم بچێژم نا. تۆ دەڵێی چی؟ چی خۆت بڵێ من چی؟ ئەڵێم نا ببورە بەڵام بە هاتنی تۆ زۆر دڵخۆش بووین زۆر سپاس بەخێر هاتی. زۆر سپاس. بەخێر بێ محەمەد زۆر سێ کەس سپاس. وتی نا. Te performans eciband gelo? Ger tu dixwazî bibî yekemîn guhdar ji bo performansên nû, me bişopîne.